3 ساڵ لەمەوبەر دەمانپرسی ئەگەر بەنداوی دوکان پڕبێ چی ڕوودەدات. هەرەوکات وەڵامەکەیمان وەرگرت و بینیمان بۆ دووەم جار لە مێژووی دروستکردنیدا سەرڕێژی کرد، بەڵام ئێستا پرسیارەکەمان گۆڕاوە. دەپرسین ئایا بەنداوەکە مەترسی لەسەرە؟ بەر لە وەڵامەکەی باسی هەندێک زانیاری لەبارەی بەنداوەکە دەکەین. ساڵی 1954 مەلیک فەیسەڵ بەردی بناغەکەی لە سەرزەی بچووکدانا، ئەو کات وەکو ئێستا نەبوو. هەمان ساڵ کارکردنکەیدا دەستی پێکرد و لە ماوەی 4 ساڵدا تەواو کرا. تێچووی بەنداوەکە 14 ملیۆن دیناری ئەو سەردەمە بوو. کۆمپانیایەکی فەڕەنسی دروستی کرد و توانای گلدانەوەی نزیکەی 7 ملیار مەتر سێجا ئاوی هەیە. تاوەکو ئێستا دوو جار سەرڕێژی کردووە. جاری یەکەم ساڵی 1988 بوو، جاری دووەمیش 2019. بەڵام ئێستا دۆخی بەنداوەکە خراپە، تەنها نزیکەی لە 32 بەنداوەکە پڕە، ئەوی دیکەی کە زیاترە لە 60 خاڵیە. لە ئێستادا 2.3 ملیار مەتر سێجا ئاوی تێدایە، لەگەڵ پار ئەم کاتێک لە کاتێکا پار ئەم کاتە 2.5 ملیار مەتر سێجا ئاوی تێدا، واتە تقریبان نزیکەی 200 ملیۆن مەتر سێجا لە پار ئەم کاتە ئاوەکە کەمترە. و ئاستی ئاوەکەش ئەگەر بە بەراورد پار لەگەڵ ئەم ساڵ بکەین نزیکەی مەترێک و 40 سانتیم لە پار ئەم کاتە ئاستی ئاوەکە نزمترە. دوکان سەرچاوی ئاوی خواردنەوەی زۆرینەی دانیشتوانی پارێزگای سلێمانیە کە نزیکەی 2 ملیۆن و 400 هەزار کەس دەبێت. سەرچاوی ئاوی دوکان کوێیە؟ لە سەدا 60 بریتیە لە سەرچاوە ئاویەکانی ناوچە سنووریەکانی ئێران، لە سەدا 40 دیکە بریتیە لە بارانە و چەم و ڕووبارەکانی هەرێمی کوردستان. بەڵام لاوەرزی هاویندا ئێران ئاو بە شێوەیەکی کەم بەردەداتەوە. نیسبەتێکی کەم ئاوی ناو ئێران دەگاتە ئێمە کە لە ئێستادا بڵین ئەو ئاوەی کە دێ بۆ دەریاچەی دوکان لە حاڵی ئێستا لە بینی 3 مەتر بۆ 10 مەتر پێ ناپەن. زەیەکە بەنێو ناوچەکانی هەرێمی کوردستاندا دەڕوات تاوەکو دەگاتە نزیکی بەغدا و تێکەڵ بە دیجلە دەبێت. بەڕۆخی زەیەکەدا هەزاران دۆنم زەوی کراون بە کشت و کاڵ. ئیداری بەنداوەکە دڵنیایی دەدات بۆ ئەمساڵ کێشەی ئاوی خواردنەوە بۆ ئەوانە دروست نابێت کە دوکان سەرچاوی ئاوی خواردنەوەیانە، بەڵام هەر مەترسیەک لە سەرکەمبوونەوەی زیاتری ئاوی بەنداوەکە ڕاستەوخۆ مەترسیە لەسەر دانیشتوانی پارێزگای سلێمانی و ئەوانەی دەکەونە ڕۆخی زەیەکە. ئەگەر بگەڕێینەوە بۆ پرسیارەکەی سەرەتاو بپرسین ئایا بەنداوەکە مەترسی لەسەرا، بە دڵنیایەوە دەبێت بڵێین بەڵێ.